مامۆستا گیان من نزیکی پانزە ساڵە زەواجم کردووە کە بە جدی ئێمە لەگەڵ هاوسەرەکەمان ناتوانین لە یەکتری تێبگەین ئێمە دوو مناڵمان هەیە ئیتر زۆر مشکلەکانمان بەو شێوەیە کە زۆر کات ئەمانەیە بچینە دەرەوە لە چوونە دەرەوەکەیە ئەو مشکلەیە دروستەکات لەسەر شتی زۆر بێمانە ئیتر جەوەکە ناخۆش ئەکا. چۆن چۆنی بۆ نمونە لە چونە دەرەوەیەکا کێشەتان بۆ دروستە بێ؟ لەسەر شتێکی زۆر زۆر بەسیت کە بۆ نمونە شتێکە بێچوو بێ ئیتر شتەکە زۆر ئاسایی بێ شتەکە هان جەوەکە ناخۆشەکا لێت خۆی تووڕە ئەکا ئیتر شتەکان بەو شێوەیە زۆر ئیتر لەگەڵ یا ئەو لەگەڵ ئەوەشا من ناڵم هاوسەرەکەم خراپە بەجدی لەوە گوناحمەگا چونکە نە دڵی لەم پیسە نە ئینسانێکی ڕەزیلە نە بەو شێوەیە بڵم خراپ زۆر زۆر خراپە ڕێگری ئەها زۆر شوێنم لێ بکە بەڵام کە لە چوونە دەرەوەیە کە ئەچین ئەو جەوە دروستەکە و شتەکە ها ناخۆش ئەکا اینجا لەگەڵ ئەوەشا کە کانێکات بمەوێ لەگەڵ ڕەفیقەکانمان بڕۆم ئەڵێ نەخێر من چۆن ئەبێ من لە ماڵەوە بم تۆ بڕۆیتە دەرەوە ئینجا لەگەڵ ئەوەشا بەجدی لەبەر مناڵەکان ناتوانانی زۆر شت هەیە بیکەی چەند جارێک ماڵەوەمان قسەیان لەگەڵا کردووە خۆم زۆر زۆر قسەم لەگەڵا کردووە کەسی خۆی قسەیان لەگەڵا کردووە بەڵام ئەو وا بیر ئەکاتەوە. بۆ نمونە لەسەر چی قسەیان لەگەڵا کردووە؟ هەر لەسەر ئەوەی کە لە چوونە دەرەوەیەکە ئەو خۆی عەسەبیەکە و خۆی توڕاکە و لەسەر شتێکی نەک هەر بەسیت؟ چوونە دەرەوەیە کەنێک کات داوای شتێکی بەسیتی لێ ئەکەم ئیترها شتەکە بەلایەکی ترا ئەبا ئەڵێ تۆ نابێ ئەوە بکەی تۆ نابێ بۆ نمونە داها ئەساس ئەگەر داوای گوڵێک بکەم بڵێم حەزم لە فڵان شتە تۆ بۆ چیتە ئیشە بەو شتە چییە بۆ کێت ئەوێ لەسەر شت زۆر ئەڕوا یانی لەسەر شت زۆر زۆر ئەڕوا باشە مەوزوعەکەی لە هەموو شتێکا وایە لە هەموو شتێکا وایە. ئێمە بۆ مناڵەکان بێتاقەت نابن بەم بەم بە ئەکید مناڵەکان بێتاقەت ئەبن چونکە دانەیەکیان پانزە ساڵ نا عەفو دانەیەکیان سیانزە ساڵە دانەیەکیانم دە ساڵە. بەڵێ لەگەڵ ئەوانیشا وایە؟ لەگەڵ ئەوانیشا وایە. داوای شتی لێکەن لەسەر شت زۆر ئەڕوا؟ لەسەر شت زۆر زۆر ئەڕوا بۆڵە بۆڵی زۆر زۆرە هەرچی موشکیلەی دەوامی خۆیەتی ئەیهێنێتەوە بۆ ماڵەوە بە ئێمەیە ڕژێ. باشە ئێوە دانانیشن گفتوگۆ بکەن لەگەڵ یەکا قسە بکەن لەسەر بابەتەکان شت بڵێن تۆش قسە بکەی تۆش شت بڵێی لەگەڵی تاوای لێ بێ ها بگەنە نەتیجەیەک؟ باکیدی زۆر زۆر قسەم لەگەڵا کردووە وەک گوتیشم ها کەسی خۆشی قسەیان لەگەڵا کردووە کەسوکاری خۆشم قسەیان لەگەڵا کردووە وعدی ئەوە ئەیە کە چیتر وا نەبێ بەڵام زۆر زۆر بخایەنە دە ڕۆژ پانزە ڕۆژ وعدەکەی ئەڕواتە سەر دووبارەیە تۆ سەر ڕتمی پێشووتر بەجدی حاڵەکە لەگەڵ یا زۆر زۆر ناخۆشە. باشە ئێوە پانزە ساڵە پێکەوە ئەژین سەرەتاش هەر وا بوو یان تازە وای لێ هاتووە؟ وەڵایی سەرەتا باشتر بوو تا حەدێ باشتر بوو ئیتر تا نزیکی کەمتر لە ساڵێکی پێچ و مناڵمان نەبوو بەڵام ئیتر وەک ها ویستم دەوام بکەم من خوێندنم تەواو کردووە ئیتر ویستم دەوام بکەم وتی ئیلا من مناڵمەیە بۆی دەوام نەکەم بەجدی لە ماڵەوە کە میوانێکیشمان نییە هەر ئەمجەوە دروستەکە چێشتەکە عەیبی نییە ئەڵێ ئەم چێشتە زۆر ناخۆشە لەبەر چای میوانە زۆرە وشکێنێ ئینجا لەگەڵەوەش لە هەمان کاتە خۆمان ئەو چێشتە خۆن هیچ عەیبێکی نییە هیچ قسەیە ناکات. ئەی دوایە کە میوانەکان ئەڕۆنەوە هیچ ناڵێت ناڵێ بۆچی وام کرد لەبەر چی وام وت؟ بە جدی نازانم زۆر زۆر حاڵەتەکەی نۆعێکە هەموو شتێکی پێ ناخۆشە. هەر لەگەڵ ئێوەیا وایە لەگەڵ ماڵی باوکیشا وایە بۆ نمونە ئەم هەمان مامەڵەکە لەگەڵ دایکیا لە ماڵی باوکی کە شتێکی بەدڵ نەبێ لەسەری ئەڕوا قسە ئەکا لەوێ عەیبی نییە لەوێ عەیبی نییە بەس لەگەڵ خۆتانە وایە بەس لەگەڵ خۆمان ئەی لەگەڵ ڕەفیق و برادەر و هاوڕێکانیا لە دەوامەکەی لەگەڵ هاوڕێکانیا دایمە لە دەرەوەن ئیتر دایمە چوونە دەرەوە و شتیان هەیە دایمە سەفرە و شتیان هەیە هیچ موشکیلەیەکی نییە لەگەڵیانە باشە دانەنیشتووی لەگەڵی بزانی کێشە ئەساسیەکە چییە بۆچی وا ئەکات چونکە زۆر جار هەیە شتێکی ترە بەڵام بە شتێکی تر دەری ئەبڕێ ئەمە ئەمە زۆر هەیە لە نێوان خێزانەکانە جارێ شتێکی بەدڵ نییە بەڵام ناچار بە شتێکی تر دەری ئەبڕێ بە چێشتەکە دەری ئەبڕێ ئەڵێ ناخۆشە بە چوونە دەرەوە یەک دەری ئەبڕێ قەت بیرت لەوە نەکردۆتەوە تۆ با لە زمانی ئەو تێبگەی بزانی چی ئەوێ ئەو زۆر جار هەوڵم ناوە قسەی لەگەڵا بکەم قسەشم لەگەڵا کردووە شتەکانی زۆر بێ مانایە. بۆ نموونە وەکو چی؟ بۆنەیەک هەیە ئەڵێ کە ئەڵێم با بچین ئەڵێ دیارە تۆ حەزت لە یەکێکە لەو شوێنەیە بۆیە ئەڵێی با بچین. یانی متمانەی نییە؟ متمانەی نییە. باشە ئەم بێ متمانەی لە چیەوە بۆ دروست بووە؟ هەر لە خۆی بۆی دروست بووە تۆڵی سەرەتا وا نەبووە وایە؟ سەرەتا وا نەبووە. زۆر کاتیش خۆی دان بەوەیان ئەڵێ من لە دەوامەکەما شتی ئەوەنە خراپ ئەبینم کە ئێمە گومانم لە هەموو چواردەورەکەی خۆم هەیە. دان بەو شتەشا ئەنێت. باشە چیتر چیتر لەسەر ژیانی خۆتان؟ بەڕاستی مامۆستا ئەمەوێ ها ڕێگە چارەیەک هەبێ بە جدی من ئێستا نازانم داهاتووی من بە کوێ ئاگا چەند جار ماڵەوە پێیان وتوم دایکم و ئەوان وتویانە تۆ لەم کەسە جیا بەرەوە باشترە لەبەر مناڵەکانم ناتوانم. یانی گەشتۆتە ئەو ڕادەیەی تۆ داوای جیابوونەوە بکەی ئەوەنە ژیانە ناخۆش بێ نا لەگەڵی؟ تا ئێستا ئەو ئەو کەیسەم نەکردۆتەوە بەڵام ئیتر ئەی بۆچی ماڵەوە ماڵی باوکت وات پێ ئەڵێن ئەڵێن؟ لەبەرئەوەی ئەزانن کە ژیانم چۆنە لەگەڵیا. هەنێک کات هەیە لەبەر چاوی ئەوانیشا زۆر شت هەیە ئەیڵێت کە پێم ئەڵێن لێی جیابەرەوە هۆکارەکە ئەوەیە بەس من لەبەر مناڵەکانم نەمتوانیوە بەڵام من ئەمەوێ ئیتر بتوانم ها ڕێگە چارەیە بدۆزمەوە بۆی هاتیشمە ئەم بەرنامەیە کە ڕێگە چارەیەک هەبێ بتوانین ڕێگەیەکی دروستتر هەڵبژێرین لەوەی کە دایمە شەڕمان بێ چەند جار تەلەفۆنی کردووە کە هاتمەوە ئەڕۆینە دەرەوە باشە بەڵام کاتێتەوە نەخێر ناڕۆینە دەرەوە هیلاکم تاقەتم نییە ئیتر ناڵێ بۆچی؟ هۆکارەکەی قەت ناڵێت. تۆش دانانیشی لەگەڵی قسە بکەی شت بڵێی بزانی هۆکارەکە چییە؟ ئەزانی چۆنە مامۆستا گیان کەونە خۆی توڕە ئەکا خۆی توڕە ئەکات بە جدی ئەتەوێ وازی لێ بێنی چیتر چیتر قسە ناکات. ئەزانی چۆنە خاتون گیان ئەم کێشانە کە لە ناو خێزانەکانا هەیە تەبعەن هەر تۆم کێشەیەت نییە لەوانەیە ئێستا چەندەها کەس لەو بینەرە ئازیزانەی کە ئێستا گوێمان لێ بێ بڵێ منیش هەمان ئەم کێشەیەم هەیە منیش بەدوای ڕێگە چارەیەکا گەڕێم بۆ ئەم کێشەیە زۆرێک لەم کێشانە ئەوەیە کە ئێمە دانانیشین پێکەوە بزانین چیمان ئەوێ لە یەکتری یانی هێشتا بە تەواوەتی تێنەگەیشتوین ئایا پیاو چی ئەوێ لە ژن و ژنیش چی ئەوێ لە پیاو یانی کاتێک کە ئەمە ئەم تێگەیشتنە نییە ئەم زمانی تێگەیشتنە نییە لە یەکتری جاروایە لەسەر شتێکی بەسیت شتەکە گەورە ئەبێ و ئەبێ بە کێشەیەکی گەورە و دەوروبەرەکەش یەکسەر ئەڵێن بۆ جیا نابیتەوە چۆن تەحەمولی ئەکەی بۆ تەحەمولی ئەم هەموو ناڕەحەتیە ئەکەی جا لەبەرئەوە هەم خۆشت هەم هاوسەریشت ئەوە پێویستیتان بەوەیە کە چەند جەلسەیەکی ڕاوێژکاری دانیشین لەگەڵتانا قسەتان بۆ بکەین هەتا هاوسەریشت پێویستەکە کە بێت لەگەڵمانا دانیشە بزانین ئایا ئەو هۆکە ئەو شتە ئەوە ئەهێنێ کە ژیانی خۆی و خێزانی و مناڵەکانی هەمووی ژیانی خۆی و خێزانی تاڵکات و یانی ژیانی خۆی وێران کا بە کوردیەکەی کە ئێمە لەسەر شتێکی بەسیتیش لەسەر چوونە دەرەوەیەک لەسەر چێشتێک لەسەر شتێکی وا جا لەبەرەوە زمانی تێگەیشتن زۆر زۆر گرنگە یعنی ئێمە زۆر جارەڵین ئافرەت چی ئەوێ لە پیاو یاخود پیاو چی ئەوێ لە ئافرەت یانی دایمەن ئافرەت گرنگی پێدانی ئەوێ ئەوێ کەسێکی ئەوێ کە لێی تێبگا کەسێکی ئەوێ کە هەستی پێ بکا هەست بە مانووبوونەکانی بکا هەست بە هیلاکییەکانی بکا پێی بڵێ خۆشمەوێی یانی زۆر جار ئافرەت هەیە ئەڵێ من حەز ناکەم شتەکە داوا بکەم لە هاوسەرم حەزەکەم خۆی بیکا کە من داوام کرد ئیتر قیمەتی نامێنێ ئا جاری وایە ئەڵێ حەزەکەم هەدیەیەکم بۆ بێنێ حەزەکەم شتێکم بۆ بێنێ ئەوە حەزێکە لەناو ئافرەتەکە هەیە بەس ئەڵێ کە داوام کرد دوای قیمەتی نامێنێ پیاویش بە هەمان شێوە پیاویش کۆمەڵێک شت هەیە ئێستا یەکێک لەو شتانەی کە لەناو پیاوە هەیە غەریزەی پاڵەوانێتیە حەزی لەوەیە کە هاوس ژنەکەی وەکو پاڵەوانێک بیبینێ یانی دایمەن وا پیشانە کە پێویستی بەوە کە لای ئەو هەست بە ئەمانەکە بوونی ئەو گرنگێکی زۆر زۆری هەیە نرخ و قیمەتێکی زۆری هەیە بۆی بەڵام کە ئەمە نابینێ جاری وا هەیە تر بە شتێکی بەسیت ئەم ئەم شتە ئەڕێژێت چکە خۆی داوای ناکە ناڵێ تۆ گرنگیم پێ بە ناڵێ تۆ وا وا ئەو هەستم بەرێ کە من پاڵەوانێکم لە ژیانی تۆیا، ناڵێ تۆ ڕێزم بگرە، بەڵام کاتێک کە ئەمە نەبینێ ئیتر بە شتێکی بەسیت یاخود بە بە شتێکی بچووک شتەکە گەورە ئەکالێت و ژیانێکی زۆر زۆر ناخۆش بەڕێ ئەکەن، بەڵام لەوانەیە کۆمەڵێک شت بێ لە غەریزەی پیاوەکەیا بێ بیەوێ داوا لە تۆ بکا بەڵام تۆ بۆی دەستەبەر نەکەی سەیرەکەی بە شێوازێکی تر ئەیڕێژێ. شتی وا هەبووە لە نێوانتانا بۆ نموونە کە تۆ هەست بە گرنگی بوونی ئەو نەکەی، هەست بەوە نەکەی کە ئەو کە یەتەوە ماڵەکە گرنگی و بوونێکی هەیە و هەست بە ئەمان بکەن لە لە لەگەڵ ئەوە. مامۆستا گیان من ناڵێم خۆشم نایە بەڵام بە جدی خۆشەویستی بەینی زەواج هیچ هیچ لە بەینی ئێمەیا نییە هیچ هیچ خۆشەویستی نییە؟ هیچ هیچ خۆشەویستیەک نییە یانی شتێک نییە خۆشەویستی بەناوی هەر نەبووە خۆشەویستیەوە. یان هەر ئیستا وای لێ هاتووە؟ بە جدی ئەم چەند ساڵە وای لێ هاتووە. یانی پێشتر یەکتریتان زۆر خۆشەویست؟ پێشتر یەکتریمان زۆر زۆر خۆشەویست بە خۆشەویستیش زەواجمان کرد. ئیستا هەستەکەی خۆشەویستیەکە نەماوە؟ بەڵێ. باشە هەر هۆکاری ئەوەیە کە لەبەر ئەوەی کە شتێکی بەسیتە بێ و توڕە ئەبێ؟ ئەها وای لێ هاتووە چۆن ئەو هیچ گرینگێک بە ئێمە نایات کێ ناڵێ ئەو منیش وەزعەی وام ئەو لێ کە بەم هاتوو شێوازەی هی ئەوەیە کە تۆ خۆشەویستی تاوەکو جاران بۆ دەرنابڕی یا خۆشەویستی نەماوە لە نێوانتانا؟ منیش ئێستا خۆشەویستی بۆ دەرنابڕم چونکە بۆ ئەو هیچ ئیسفادەیەکی نەبوو. یانی پێشتر بۆت دەرەبڕی ئیستا زۆر بۆی زۆریش دەرنابڕی؟ بەڵام ئێستا هیچ هیچ بۆی دەرنابڕم کە هەر لەبەرئەوەی خۆشەویستیەکە کە لە ناخا نەبێ ناتوانی بۆشی دەربڕیت. هەر لەبەرئەوەی کە توڕە ئەبێ و کە شتی بەدڵ نییە؟ ئاخر ناکرێت تۆ لەسەر هەر هەموو شتێک هەر هەموو شتێک تووڕە ببێ. ناڕەزایی خۆی دەربڕێ با هەنێ شتیش هەبێ کە شتەکە زۆر ئاساییە قیچێکە با قبوڵی کات. زین چی خاتون گیان ئێمە زۆر جار بۆ هاوسەرەکەشت بە هەمان شێوە یانی لە بەینی هاوسەردارانا ئەبێ لێبوردەیی هەبێ یەکتر قبوڵ کردن هەبێ تەجاهول و تەغافولمان هەیە بە عەرەبیەکەی واتە هەندێک شت هەیە بێ گوێ پێ نەی گوێ پێ نەدانمان هەیە هونەرێکە ئەمە هونەرە ئەبێ هاوسەرەکان فێری بن یعنی بۆ نمونە چێشتەکەی بەدڵ نییە ئەبێ گوێی نەیاتێ یعنی ناکرێ بۆ هەموو شتێک ئەم لەسەری بڕوا تۆش ناکرێ بۆ هەموو شتێک لەسەری بڕۆیت و ورد بیتەوە لێی هەندێ شت ئەبێ هونەری گوێ پێنەدان بەکاربێنی چونکە ئەگەر ئەوە نەکەی لە بەینی ژن و مێردا بەسیترین شت زۆر زۆر گەورە ئەبێ لە بەینی یەکتریا یعنی زۆر جار هەندێک شت هەیە لێی ببورە ئەویش بە هەمان شێوە بێ هەندێک شت هەیە لە تۆ بورێ بۆیە ئەڵێم ئەویش زۆر زۆر گرنگە ئەبێ بێتە ناو جەلسەیەکی ڕاوێژکاریە و لەگەڵمانا و چەند جەلسەیەک وەربگرێت چونکە ئەبێ ئەمیش گیانی یەکتر قبوڵکردنی تیابێ گیانی لێبوردەیی تیابێ ئێ خۆشەویستی بەوانە زیا ئەکا ئەی کاتێک کە تۆ ئەوە نەبێ لێبوردە نەبی شتێک قبوڵ نەکەی لە کەسی بەرامبەر ئەمانەوە کە خۆشەویستی ناهێڵێ ئێکە خۆشەویستیش بناغەیە ئەساسی هەموو خێزانێکە ئێ کە خۆشەویستیش نەما بناغەکە بناغەکەی نامێنێ. ڕاست دەکەی وەڵا خۆشەویستیەکە کە نەبوو ناتوانی گرنگی پێیانیش بەردەوام بی لەگەڵیا. جا لەبەرئەوە ئێمە بێ دانیشین لەگەڵتانا هەر دوای بەرنامەکە موعیدی ڕاوێژکاریشت بۆ دانین کە بێ هاوسەریشت بێت و لەگەڵی دانیشین بۆ ئەوەی فریای ئەو خێزانە بکەوین و سەر لەنوێ فێری ئەوە ببنەوە کە چۆن زمانی گفتوگۆ هەبێ لە نێوانتانا زمانی لێک تێگەیشتن هەبێ چونکە لەوانەیە ئەویش شتێکی بوێ تۆ لێی تێنەگەی کاتێک کە لێی تێناگەی ئەو بە شتێکی تر بێتاقەتیەکەی خۆی دەرەبڕێ.